ئارە وەڵا یاخی تۆ زێواش بڕۆ کاک. یاخی ئەو پارکە ئەلێ ئاڵا. خاچەکان لای مامۆستا کاوەیە، هیچ لای ئێمە نییە. نا لای ئەو پیاوەیە ئەوەی بەدلەکەی نەکرد بۆ بەری، ئەوەی لە پێش من دانیشت بوو. برا خەڵک داوایەکە. گروپی security ەکان کاکە هەمووتان بێن بۆ هەمووتان ئەوەی کە دانراوە لە ڕێگا باشە، بەس بەخێکی تری بێن بۆ لای های پارک، شوێنەکەمان داناوە بزانم چەند نەفەر ماوە. بەس ضروری. ئەرە وەڵا عەیبی نییە. تەلەفۆن شت بزانم مە دەرەوە زۆری ناکرد با power bank ی شو بەمێ بۆ شەحنە، چونکە من دوایی download دەکەین ئەو ڤیدیۆ، هەوڵ بە کۆمەڵی هینی زۆر جوان بکەیت باشە. باشە باشە ئێستا بەس بە غوربەت بی لە بیری ئەسیریش بیت ئەمیری، لە غوربەت بی لە بیری خوا عیزەتی پێداوە، نەترسی بەرزی ژیری، خوا عیزەتی پێداوە، نەترسی بەرزی ژیری، ناخی دڵی هەموومان جێگەی تۆیە قارەمان، ناخی دڵی هەموومان جێگەی تۆیە قارەمان، چونکە لەسەر سوننەتی ئێمەی تۆیە قورئان، چونکە لەسەر سوننەتی ئێمەی تۆیە قورئان. ئێمەی نەمیشە پێشڕەوین، شکۆدارانی سەر زەوین، سەراکەوین سەراکەوین، نانانەوین نانانەوین. لەگەڵ تەکبیراتی بەرزا، فەرمانڕەوا بووین لە ئەرزا، دونیا لەبەرمەنە لەرزا، دونیا لەبەرمەنە لەرزا. نانامرین ناناکەوین، نانامرین نانانەوین، ناناچەمین ناناخەوین، ناشێرینت بۆی شەوین، ناشێرینت بۆی شەوین، نە هەرگیز ناتوێینەوە، نە هەرگیز ناکوژێینەوە، نادەینەوە نادەینەوە، نانانەوین نانانەوین. ئەو کاتانەی کە سوپا بووین، بەڕاستی پیاوانی خوا بووین، ساڕێژکەرەوەی شەکوا بووین، نانانەوین نانانەوین. پێغەمبەرەکە و فیرعەونە و نەمرودا بزانە لە اللە تعالی جزای بەخێری ئەو خەڵکە باتەوە بەو بارانە هاتوون. خوای گەورە جزای بەخێری تاک بۆ تاکیان کاکە ڕەحمەتان لێبێت لایک بکەن برا comment مان بۆ داخستووە. ئەگەرچی وەها قۆت و زنجیرە پێ. دایکە ڕەحمەتی اللە لێبێ. دڵنیا با بەزین دوورە لێ وەهاش دڵنیا با بەزین دوورە لێ. لایک و copy link کەن برایان. الله اکبر الله اکبر الله اکبر الله اکبر الله اکبر الله اکبر الله اکبر. ناچەمین ناناخەوین ناشێرینت بۆی شەوین، ئەو پاسانە پاسەکانی ناشێرینت بۆی شەوین. عليكم السلام السلام عليكم السلام ورحمة الله. عاود الجواد ماشي. السلام عليكم السلام عليكم. وەڵی نازانم بۆ هەمووی لەسەر جادە. ئەرە وەڵی ئا من ئەرە وەڵی. صرحا للعلا. صرحا للعلا. جا ماشەڵا بەس حساب کەنی من لێرەوە ساڕۆم باشە. السلام علیکم ورحمة الله وبركاته. ئەمە جارێ خەڵکێکی زۆر زۆری ژەت لێوە باشە. ئێستا لێرەوە من ڕۆمە خوارێ بەس ئێوە حسابی کەن ماشەڵا تا خوارە بزان چی خەڵک لێ. ئەوەی لێ ئافرەتانی تێکەوە با تەسویر نەکەم. ئەوە ڕێزی دوای دووەوە ئافرەتان ماشەڵا. خەرێکی لێ بوو ناوی شێخی هین بوو، ئەوە بۆ دیار نییە وەکو بزانن. فەلا عیبە ڕەسمی ماکوانە داناوە لە خوارەوە هاتی پشتگیری خۆپیشاندان نەکەی. ماکوان وتی هەچ کەسێ بەشداری ئەو خۆپیشاندان ناکا هینە داعش و ماعشە. باشە کاکە ئێتە بە چ عەقڵێکە تۆ ڕەسمی ئەو دانا؟ کورە جا بابێ چییە؟ جان باشە باشە تکتم بۆ بڕن ئێستا ئەم زەرەرە نییە. ئەگەر دەستنوێژتان نییە بەپەلە دەستنوێژی بکەن دەنا تەیمومی بکەن. ئەو لە شوێ خزم ئاوی لێ لەوێ ئەو ئاو لە شوێ نەوە. بەڵێ بەڵێ نازم ناوی چی چی هایدە پارک بەڵێ ئەوێ. ئادرەس ئەوەی کە بەتەمایە بێت تا ئەگەیتە ئێرە خوتبەکە تەواو بێت تازە هەر وەرە بۆ بەردەم سەفارەتی ئیتاڵیا لە لەندەن ئیتر تا تۆیت ئێمە چینەوە ئەوێ. بڕۆنە دوایە هەر تەیموم سوننەتیشە بڕۆن تەیمومی بکەن و بڕۆنە پشتەوە. لایکەکانم بە دڵنیا ڕەحمەتان لێ با بڕا کاکە لایکەن ئەوەنە کۆمێنت دانەخەنەوە بینانە. بە بەشداری هەزاران کەس. هەرە هەرە. نعم. إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ثم أما بعد. حەمد و سوپاس و ستایش بۆ پەروەردگار کە لە دوای وەفاتی پێغەمبەران عەلەیهم الصڵاة والسلام ماڵئاوایی کردنیان لەم دنیایە کۆمەڵە خەڵکێک وەکو میراتگریانی لەسەر ئەم ئەرزە بەکارهێنا بۆ خزمەتکردنی دینەکەی خۆی. ئەم خەڵکانە کە زاناکانن ئەوەیان تیا بوو وەکو مۆم بتوێنەوە بۆ ڕێگای تاریک ئەو خەڵکە ڕوونکەنەوە بەرەو بەهەشتەکانی پەروەردگار بیان تاریک ئەو خەڵکە ڕوونکەنەوە بەرەو بەهەشتەکانی پەروەردگار بیانبەن. دڵسۆزی و نیشتیمان و وڵات و. پێش هەموو شتێکیش ئاین غەیری ئاین نەبێت، غەیری ئەم ئیسلامە نەبێت، هیچ شتێک نییە مایەت بۆ ئەو خەڵکە. ئەم خەڵکانە چەندین کوژراوی دەستی ئیبلیس هەیە زیندوویان کردەوە، فەزڵی چەندین خەڵکی گومڕا هەن کە ڕێگای هیدایەتیان پێ پیشان درا لەسەر دەستی ئەوان، چەنێ ئەسەری چاکیان زۆرە لەسەر خەڵکی و خەڵکیش ئەسەری خراپیان زۆرە بەسەریانەوە. لەو بەڕێزانە مامۆستا کرێکارە کە لە اللە ئەپاڕێینەوە بە ناوە جوانەکانی خۆی و سیفەتە بەرزەکانی ئازادی بکا لەو زیندانەی کە تیایەتی و لێرەوە بە ناوەی خۆم و یەک بە یەکی ئەم برا عەزیز و خۆشەویستانە دەستخۆشی لە یەک بە یەکتان ئەکەم. یاڕەبی خوایە هەموو هەنگاوێکتان کە هاتوون لە هەر شوێنێکەوە بێ بە خێر و ئەجر و پاداشت بۆتان و لە اللە ئەپاڕێمەوە هەروەکو چۆن لەم جێگایە کۆی کردووینەتەوە لە ڕۆژی قیامەتا لە سایەی عەرشی خۆیا کۆمان کاتەوە چونکە هیچ شتێک نییە برا ئازیزەکانم پاڵی پێوە نابێتین غەیری مەزڵومیەتی مامۆستا نەبێ کە بە مەعنای کەلیمە کارێکی باشی زۆر زۆر هەبووە بەسەر ئەو خەڵکە و فەزلێکی زۆری بەسەر هەر هەموومانەوە هەیە برایانی خۆم مامۆستا کرێکار حاڵی حاڵی ئەو سەرکردانەی پێش خۆی کە ماڵاوایان لە دنیا کردووە و ڕۆشتنەوەتەوە لای خۆیان زانیویانە هیچ نابێتە مایەی سەربەرزی بۆ ئەو خەڵکە کاتێک کە خەباتیان کردووە بۆ وڵاتەکەیان غەیری دین نەبێ بۆیە هەموویان لە کاتی ژیانیانە و کاتی وەسیەتنامەکانیشیانا کە ماڵئاوایان لە دنیا کردووە سەیری وەسیەتنامەی هەموویان بکەن کات باسی ئەوەیان کردووە کە خەڵکەکە دەست بە دینەکەتانەوە بگرن پشت بە بێگانە مەبەسن و بیشزانن کەس بە کەڵکتان نایە لە خۆتان زیاتر ئەم گردبوونەوەیە کە کردوومانە لەم شوێنەیە. پیشان پیشانی هەموو لایەکی دەین کە ئێمە زۆر پێویستیمان بە کۆمەڵە کەڵە پیاوێکە وەکو جەنابی مامۆستا و بۆی بۆ خانەوادەیشی بیسەلمێنین بۆ ئەو خەڵکەیش بە شێوازێکی عام کە بەڕاستی ئێمە خۆمان بە قەرزاری ئەزانین ئەمە ئەضعەف ئیمانەکەیە کە لە توانامانە و ئەتوانین بیکەین ئومێدەخواز بین کە بمانتوانایە شتێکی گەورەترمان بکردایە. وە بەڵکو یاڕەبی خوایە ئەمە کۆتا جارمان بێ لە رب العالمین ئەپاڕێمەوە بە دڵێکی پاکەوە هەموومان هاتووین کە ئەمە بەڵکو کۆتا جارمان بێ لێرە کۆبینەوە وە دوای ئەوە مامۆستا بە ئیزنی پەروەردگار بێتە دەرەوە لە زیندان و بە کەسوکاری خۆی شاد بێتەوە یەقینیشتان بێ برا ئازیزەکانم ئەم مەوقیفەی کە وەستاون لای اللە ون نابێ لە ڕۆژی قیامەتا چونکە پێغەمبەری خوا فەرمی علیە الصلوة والسلام هیچ کەسێک نییە کە براکەی خۆی سەرخا لە جێگایەکا کە پێویستی بە سەرخستن بێ ئیلا اللە لە ڕۆژی قیامەتا سەرێخا لە شوێنێکا کە خودی خۆی لە شوێنێکا کە خودی خۆی پێویستی بەوەیە کە سەر بخرێ. مامۆستا کەسێکە کە ئێوە قەدری ئەزانن بۆیە هاتوون بۆ ئەم جێگایە. برایان لە ڕیوایەتی بوخاریا هاتووە. کە ئەبوبەکری سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هەرچەند پێش ئیسلامەتی کەسێک بوو لە ناو قەومەکەی خۆیا زۆر جێگای ڕێز و تەقدیر بوو بەڵام لە دوای ئەوەی کە ئیمانی بە محمد هێنا علیە الصلوە و سلام قەومەکەی زۆر دژایەتیان کرد بۆیە شاری مەککەی بەجێ هێشت و بەڕێ کەوت کەسێک بە ناوی ابن الدغنە ڕێی پێ گرت و پێی وت یا ابا بکر بۆ کوێ بەتەمای بڕۆیت؟ فەرمووی، ان قومی قد اخرجونی، قەومەکەم شاربەدەریان کردووم و ئەمەوێ بەدوای پارچە ئەرزێکا بگەڕێم لەم دنیایە بتوانم عیبادەتی اللە ی تیا بکەم. تەسەور کەن کابرایەکی کافر وەکو ابن الدغنە پێی وت، ابا بکر انک رجل لا تخرج ولا تخرج، تۆ کەسێکی مەفروز وایە نابێ شار بەجێ بێڵی، وڵات و نیشتمانی خۆت بەجێ بێڵی، مەفروز وایە خەڵکەکەش بزانن و شاربەدەرت نەکەن. کافر بوو ئەیزانی ئەمە قەدری بڕە لە ناو خۆیا. ئەم پیاوە بەڕێزە مەفروز وابوو ئێستا ئاوا لەم وڵاتی غوربەتە هەر یەک بە سەدان کیلۆمەتران بڕیوە و چوونەتە ئەم جێگایە، مەفروز وابوو کەسێکی سزا، کەسێکی زانا و دانا و کەسێکی وا خەمخۆر بە میللەتی خۆی کە سەلماندوومانە بۆ خەڵک. کە مامۆستا چی جۆرە پیاوێکە مەفروز بوو لە وڵاتی خۆیا ئێستا ئاوا بوایە جێ ڕێز و تەقدیر بوایە بەڵام بێکەسین بۆیە کەسی مامۆستا وەکو مامۆستا دیکای زیندانەکانایە هەرچی وڵاتێک هەکەی لەم دنیایە لەو وڵاتانەی کە خۆیان بە وڵاتێکی ساحیب قەدر ئەزانن هاوڵاتیەکانی خۆیان بە قەدرن تیایا بۆیە هەرچی کەسێک لە دەرەوەی وڵاتیش لەسەر هەرچی قەزیەیەکیش دادگایی بکرێ وڵاتەکە بە پێی قانونی نێودەوڵەتی داوای ئەو هاوڵاتی خۆیان ئەکەنەوە ئەڵێن خۆ ئەگەر ئەتانەوێ جەریمەکەشی لەسەر ئیسبات کەن بیهێننەوە لە وڵاتی خۆمان دادگایەک کەن. تەسەور کەن خەڵکانێک هەن لە گوانتانامۆ گیرابوون لەسەر قەزیەی تیرۆر، بەڵام وڵاتێکی وەکو ئێرە چونکە ڕێز لە خۆی ئەگرێ داوای هاوڵاتی خۆی کردۆتەوە لەوێ و هێناوێتی بۆ ئەوەی لێرە مەحکومیەتەکەی خۆی تەواو بکا. ئەمە لە کاتێکا کە ئیسباتیشیان کردووە ئەو قەزیەی کە ناویان ناوە تیرۆر. بەڵام مامۆستایەک کە ڕیشی سپی بوو لە پێناو خزمەتی دین و ئەو خەڵکەیا ئەنجا. کەچی سەیری کەن چی بەسەرا هاتووە، تاقە کەسێکیش کە هۆکار بێ خودی خۆمانین، ئەوانەن کە ئێستا ئەمر و نەهیان بەدەستە، ئەوانەن کە دەسەڵاتیان بەدەستە، بۆیە بەڕاستی جێی ئەسەف و داخە کە کەسێکی وا خەڵکەکە ڕێز و حورمەتی نازانێ. برا ئازیزەکانم نامەوێ زۆر لەوە زیاتر لە کاتتان بگرم، بەڵام یەقینتان بێ ئەم ئامادەبوونەتان لەم جێگایە لای پەروەردگار نافەوتێ. تان بە بەسیتترین مەوقف، بە بچووکترین مەوقیف کە ئەینوێنێ بۆ کەسی خۆی لای رب العالمین لەوە ئەچێ بەهەشت بەدەست بێنێ. شتێکی وا، گردبوونەوەیەکی وا کە هەر ئەوەنەمان لە توانایە کردوومانە، وەڵڵاهی یەقینتان بێ برا ئازیزەکانم اللە بە ئیزنی خۆی، ئەم مەوقیفەمان بە ئەجر و پاداشتێکی گەورە بۆ ئەنووسێ و لە رب العالمینیش ئەپاڕێمەوە کە ئەم شێوازە گردبوونەوەیە کە خۆمان ئەبینینەوە تیایا هەموو جارێ ئاوا کۆبینەوە یەک جەستە بین یەک دڵ بین خەبات کەین تێبکۆشین و پاڵپشتی یەکتر بین و پاڵپشتی یەکتر بین بۆ هەر کەسێکمان. کە ئەکەوێتە تەمانەیەکەوە بۆ ئەوەی بیسەلمێنین بۆ دنیا، هەموو دنیا، کە ئێمە کەسی خۆمانمان لێ زیاد نییە. هەرچی ئەو خەڵکانەی لە پێشەواکانی کورد کە ڕۆیشتوون، کەسێکی وەک قازی محەمەد کاتێک کە ئامادەی ئەوە نەبوو وڵات بەجێ بێڵێ و بڕوا بۆ ڕووسیا، خۆی تەسلیم کرد بە حکوومەتی ئێران، لەبەر خاتری ئەوە بوو میللەتەکەی خوێنڕشتنی تیا نەبێ. ئاوا سەرکردەکان ڕۆیشتوونەتەوە بۆ لای خوای خۆیان، بەڵام. وەسیەتەکەی ئەو کە خەڵکینە کەس بە کەڵکتان نایە خودی خۆتان نەبن دەستتان بە یەک بێ دڵتان لەگەڵ یەکا بێ مەیەڵن بێگانە کاریگەری هەبی بەسەتانەوە هەر هەمان مەوقیفە مێژوویە و خۆی دووبارە ئەکاتەوە بۆیە ئەڵێم با بەس بێ ئیتر قەدری یەک بزانین ڕێز لە یەک بگرین ئەو پێشەوا و ئەو مامۆستا و ئەو ڕابەرانەمان کە ئامادەی ئەوەیان تیایە ژیانی خۆیان بەخت کەن لە پێناو ئەوەی کە میللەتەکەیان بەرەو ئاسوودەیی ببەن. لە پێناو ئەوەی کە ڕێگای تاریکیان بۆ ڕووناک کەنەوە با قەدریان بزانین چونکە بەڕاستی میراتگری پێغەمبەرانن علیهم الصلوة والسلام. هذا وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك فاستغفروه عباد الله إنه كان غفارا. مامۆستا بینە پێش بەزانی تورکی بین. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين له الحمد الحسن والثناء الجميل وأصلي وأسلم على من بعث رحمة للعالمين محمد وعلى آله وصحابته أجمعين وعلى من سار على نهجه واقتفى أثره واستنى بسنته الی یوم الدین ثم اما بعد. ئەزیزانی من لە دوای رب العالمین سبحانە وتعالی بە فەزلی خۆی بە منەتی خۆی لە تاریکی کوفر و شرک ڕزگاری کردین لە جێی ئەوەی کە ئاگر بپەرستین هەموومان ئەم نێوچاوانەمان بۆ غەیری پەروەردگار خالقی پەروەردگارە بەسەرمانەوە لەو کاتەوە ئەو خەڵکە ئەم دینەیان زانیوە تاوەکو ئەم دینەیان زانیوە تاوەکو ئێستایش هەموو لایە سەلماندووتانە کە ئێمە بە غەیری ئیسلام هیچ نیە هیچ شتێکی تر نیە سەرچاوەی عیزەت و سەربەرزیمان بێ غەیری ئەو دینە نەبێ غەیری ئەو ئیسلامە نەبێ عەبدوڵای کوڕی مەسعودیش ئەفەرمێ ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لن یصلح آخر هذه الامە الا بما صلح علیه اولها ئەگەر ئەگەڕێین بەدوای سەربەرزی. بە دوای عیزەت، بە دوای ئەوەی کە ڕێزێکمان هەبێ لە ناو ئەو خەڵکە، خوێنمان قەد بە قەدر و بە بەها بێ، جارێکی تر با باوەش بکەینەوە بەم ئیسلامەمان، چونکە تەنها ئیسلام مایەی عیزەتمانە، هیچ دینێکی تر نیە، ئەو کوردە چەندین ڕێگای تری تاقی کردەوە، دڵنیاین ئێمە یەقینمان هەیە خوایەک کە خەڵقی کردووین هەر ئەوە ڕێگەی بۆ نیشان داوین و پێی فەرمووین، الا یعلم من خلق وهو اللطیف الخبیر، شەرعێکی پاک و بێگەردی بۆ داڕشتووین، ئەو شەرعە کە هاتۆتە خوارەوە مونەزەلە بەسەر محمد علیه الصلوة والسلام، شەرعێکە هیچ کەسێ ناتوانێ دەستکاری بکا و بیگۆڕێ، تەنها ماوەتەوە لەسەر ئێمە بیسەلمێنین کە ئێمە یاڕەبی خوایە خۆمان بە عەبدی تۆ ئەزانین، یاڕەبی خوایە هەروەکو چۆن باوەڕمان هێناوە کە تۆ خالیقمانی، ڕازقمانی، پەروەردگارمانی، زیندوو کەرەوەمانی و ئەو کەسەیشی کە ئەمان مرێنی، یاڕەبی خوایە بە کەسێکی تریش غەیری تۆ ڕازی نابین کە ببێ بە خوامان، کە حکوومەتێکمان بکا یا شەرعێکمان هەبێ شوێنی بکەوین و ڕابەرایەتی بکەین غەیری شەرعەکەی تۆ نەبێ یا رب العالمین. عباد اللە ان اللە امرکم بامر بدأ به نفسه وثنی بملائکة قدسه وثلث بالمؤمنین فقال عز من قائل ان اللە وملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیه وسلموا تسلیما اللهم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وآل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انصر من نصر دين محمد صلى الله تعالى عليه وسلم واجعلنا منهم واخذل من خذل دين محمد صلى الله تعالى عليه وسلم ولا تجعلنا منهم یا ربی خوایە لێت ئەپاڕێینەوە بە ناوە جوانەکانی خۆت بە سیفەتە بەرزەکانی خۆت چۆن لەم جێگایە کۆت کردوینەتەوە لە ڕۆژی قیامەتا لە سایەی عەرشی خۆتا کۆمان کەیتەوە یا ربی خوایە لێت ئەپاڕێینەوە بە ناوە جوانەکانی خۆت و سیفەتە بەرزەکانی خۆت بە تاوانی خۆمان لەگەڵمانا نەیکەی بەڵکو بە لوتف و بە کەرەم و بە ڕەحمی خۆت یا رب العالمین خوایە لێت ئەپاڕێینەوە بە یەک دەنگ بە یەک دڵ کە مامۆستا لە زیندان ئازاد بکەی ئەم نەهامەتی و ئەم ناڕەحەتیە لەسەر شان لاببەی شادی کەیتەوە بە کەسوکاری خۆی یاڕەب العالمین هەرچی کەسێکمان لە زیندانایە یاڕەبی خوایە خۆت ڕزگاری کەی خۆت ئازادی کەی یاڕەب العالمین خوایە کەسمان نیە لە تۆ زیاتر کە هانای بۆ بەری یاڕەبی خوایە کەسمان نیە لە تۆ زیاتر کە ڕووی تێ بکەین یاڕەبی خوایە بە دەستی بەتاڵ نەمانگێڕیتەوە خوایە کۆبووینەتەوە لە پێناوی تۆ کۆبووینەتەوە لە پێناوی ئەوەی کە بیسەلمێنین بۆ تۆ پەروەردگارمان پێش هەموو کەسێ ئێمە عەبدی تۆین یاڕەبی خوایە کۆبووینەتەوە بۆی دوعا بکەین بە یەک دڵ و یەک دەست یەک دەست بۆ ئەوەی یاڕەبی خوایە هاوار کەین بڵێن خوایە مامۆستا ئازاد کەی مامۆستا ڕزگار کەی لەو زیندانە یاڕەبی خوایە دوعاکانمان نەگێڕیتەوە لەم لێمان قبوڵ کەی یاڕەبی خوایە بۆ خاتری ناوە جوانەکانی خۆت بە جەنەت الفردەوس شادمان بکەی. هذا والله تعالى أعلى وأعلم وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم أقم الصلاة. برایان سکریتەکان کەس نوێژ نەکا ئیشاڵا دوای مامۆستا ئەوان ئێمە نوێژێکی دەکەین باشە. ئەو برایانەی کە برا. ئەو برایانەی کە لایڤەکە دانێ بڕۆ نوێژەکە بکە لایڤەکە هەمان چیفاندە بڕۆ نوێژەکە بکە با نەبێتە دوو نوێژی و سێ نوێژی وانە. هەر سکوریتەکان خۆمان دوای یەگەین و تەواو. کاتی نوێژە لایڤەکە دامەخەرەوە هەر لە شوێنەکە دێنە تا نوێژەکە. واکەن واکەن جارێ جارێ خۆمان دوای نوێژەکەین. وەرنیە خەریکە لێرە دروستکەن بەس مێڵن ڕێ بگیرێ ڕەحمەتان لەبێ ڕێ. دەی کاکە مەیەڵن ڕێ بگیرێ سکیوریتیەکان مەیەڵن بۆ چ لەوێ کاکە. ولا. باشە کاکە نایخەمە خەمە نەبێشە. ئێستا ئەوانە نوێژەکەن ئەو جەماعەتە سەوزانەش ئەوانە بە حساب security ن. دوای ئەوان ئێمە خۆمان نوێژە ترەکەین. زیاتر مەڕۆن ما کاکە خەڵکەکە بۆ ناچێتە پشتەوە ڕەحمەتان لێبێ. ناچی کاکە شوێن نیە. لە پشتەوە شوێن نیە؟ ئاخر سەیری کە سترێک کراوە ئافرەتەکان لە دواوە. ئەدە با بێنە پێشەوە فەرقی چیە کاک؟ بەس ڕێی پیادەی نەگیرێ کاکە. ئێوە ڕیسێکی کەش دروست کەن کاکە ڕەحمەتان لێبێ. دەی کاکە. بەرا ڕێز ئەو ڕەیسستانە دڵیان ئەتەقێ قەسەم بەخوا. ئەو ڕێگا بەردە ڕێگەکەی مەگرن ڕێگەکەی مەگرن. براکەم بۆ ناڕۆنە ئەوێ شوێن هەیە ئەوێ ئەی چی ئا ئەوێ بڕۆوێ بە پشتەوە بە پشت کامێراکاندا بڕۆ. I want to know what the flag says. The flag I says can't read it. The flag says there's none worthy on worship, only Allah, and the and Muhammad is the messenger of Allah. Oh, That's right. it. Okay, that's all Yeah. I need to know. I Yes, saw the sorry. banner and I always like to know what's going No, on. no, no. There's nothing to be worried about that. I'm not worried. I'm not Yeah. worried. I come up and speak to everyone. All right, all Thank right, you for asking. all right, Thank you. all right. Thank you. قسەی بۆ ئەوەی مەکە بەرنامە. سنقرئك فلا تنسى نەفارسیەکەشم باشە و إلا ما شاء الله. ئەو ژنە بۆ پیرەژنە ئینگلیزای وتە و flag انە چی ئەڵێ و عەلەمانە خوا یانی لا اله الا الله ئەو شتە ئەترسن کاک. کاکە ئەو جادەی بەردەن جادەی بەردەن ڕەحمەت غەڵێ باس کرد. اللە تعالی جەزای بەخێری ئەو خەڵکە باتەوە. لەوەش زیاتر ناڕۆم لە دوای ئەو خشەکانی لێ. ئەرە وەڵا. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. کاکە چۆنە بێ ئەوە ڕێگایان گرتووە پیاوە. هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة. وەرە سۆریان لێ مەکە هەرە هەرە وڕکعاتی ئێستا ڕێم بابە ملیان ئەشکێ. آنية ليس له طعام باش با ملیان بشکێ بەڵام هاتیە با قسەی وا نەکەین کە لەسەرمان بکەوێت دواتر لەسەر دینەکەی کوێ نەک لەسەر خۆمان. کێشە نابێ براکەم. وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع ماركەی کۆمیتە. فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. الله لمن. الله أكبر. ماشاءالله. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. براکانم دوو تێبینی پێشەوەی بە ئیزنی پەروەردگار. یەکەمیان دەستخۆشی لە یەک بەیەکی ئەو پیاوە بەڕێز و عەزیزانە ئەکەین کە هاتوون برایان هەموو لایەک ئەم گردبوونەوەیە ناوی هیچ لایەن و تەیار و حزب و جەماعەتێکی لێ نەنراوە، تەنها ئەم کوردەیە، ئەم کوردە بێکەسەیە کۆبووینەتەوە بۆ ئەوەی داوا بکەین لەو حکوومەتە ئیتاڵیا ڕەفعی ئەو تۆمەتە بکەن لەسەر ئەو مامۆستا بەڕێزە کە خستوویانەتە سەری. دوویش برایان ئیشاڵڵا ئێستا کە بەڕێ کەوتین بەرەو سەفاری ئیتاڵی بیرتان نەچێ ڕێکردنێکی هێمنانە با ڕێگا قەتع نەکەین، ئەچین ئیشاڵڵا لەوێ گردبوونەوەیەکەکەین هەتا دەوروبەری 3 تقریبا ئیشاڵڵا. پاشان پەیامێک تەسلیمە کرێ بە سەفیری ئیتالی و ئەنجا ئەڵڵا پاداشی خێری هەموو لایەک باتەوە، ڕەحمەتی خواتان نەبێ. دووبارە یەکەمەوە کاتی ئەڕۆن ئاگاتان نەبێ جادە قەتع نەبێ بە شۆستەکانە بڕۆن. باشە براکانم security پێشتانەکەم ئینشاڵڵا لەگەڵیانە بڕۆن. بارك الله من براکانم. بارك الله فيكم. ئێمە نوێژەکە بکەین یاخی. ئەتوان بڕۆن نوێژی عەسر ئینشاڵڵا دوای کەسی ئەگەر مەجال. یاخی ئێمە نوێژ نەکەین کاکە. کاکە جارەکی پێشووتان زانی سێ بڕە. یاخی ئێمە نوێژ نەکەین کاکە. لەگەڵ ئەسرا جەمعی کەن وتی لەگەڵ ئەسرا دوو دوو دیکە. چاکە چاک خەجەم. وعليك السلام ورحمة الله وبركاته. ماشي. سم بەخوا ڕۆژ ڕۆژمە ناوەکان دەگەت چاوم پڕاو بو؟ بوو. یعنی چێ پۆست. أخوة أكا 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 فريدا أكا. کورە ئەو ئینگلیزە شێخی نەماوە، ئەو ئینگلیزانە شێخیان نەماوە. مامرا خەڵک زۆر هاتووە. کاکە دەلایکی کە هەر سێریەکەی دەلایکی کە برای من. سلام عليكم. عفوا. Oh my God. لەو ئینگلیزانە پشتم ڕۆحیان چووە. کاکە لەسەر کورە سوورە. کورەوە چییەوە؟ هێواش بکەنەوە هێک تۆز هێواش بنەوە هێواش ئێوە هێواش بنەوە. ئێوە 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 هێواش. Who's this guy? ملا کرێکار President Mullah Krekar. No, something like Amir, leader. ئەو کۆمێنتە کۆپی پەیست کەنەوە. ئەو کۆمێنتە زۆر کۆپی پەیست کەنەوە. ئەو ئەوەی ئەوەی کاکە مەیسڕەوە. ها ئەوەی نووسراوە قوربانی هەڵمەت و نەوەی نەڕەی شێرانە بم. چۆنی برای خۆم باشە سات ئاوا ئاوا ئەوە دوو پەنجەی بەرز کردەوە میگە بە یەک بابا ئاوایە بۆ چییە؟ ئەو پیرەژنەش تۆ سوێڕمانەکە لەسەرەوە. لێرە کۆتاییە بڕۆمەوە بگەم بە کاروانەکە. قوربانی هەڵمەت و لەڕێی شارانە بم لەشکر شکێنی سەردەمی مەردایەتی. یا رب ئەو مسلمانانە ڕێک خەیتەوە یا رب ئەو مسلمانانە ڕێک خەیتەوە یا رب دڵیان لەسەر یەک فەرماندە ڕێک خەیتەوە یا رب دڵیان لەسەر یەک کەس کۆ بکەیت یا رب یا رب ئاوا گەرم و گوڕ بن بۆ هەموو مامۆستاکان مامۆستا سۆران مامۆستا ئەوانەی لە بەریتانیا ئەوانەی گیراون مامۆستا سۆران تەوحیدی مامۆستایانی تر یا رب ئازادیان کە یا رب براکەم ببورە یا رب ئازادیان کە یا رب یا رب ئازادیان کە یا رب. بەرە وەڵا خراپیش نییە. یاڕەب هیدایەتی ئەو مامۆستایانە بە ئەوانەی عەقیدەیان پاکە لە دڵسۆزی خۆیان یان لە هەر شتێکە. We are going to the Italian embassy. Right, okay, so basically we were told that they were praying and then making their way on foot with no procession. No. Who said that? This is the information I've been given by my colleagues. You can just talk to the leader. Right, is that Talk to the the front, is he? talk to the Okay, man. it's Yeah. fine, It's not an issue. Obviously, we're just trying to. All right, all right. Yeah, and I appreciate you're on the footway, which is great. Yeah. But obviously, it's Oxford Street, Don't worry and at it's all, Christmas, and there's lots of people. Yeah. Not just you guys, right? There's obviously people going onto the road. So that's all. بڕۆ فەلیم. یاڕەب ناوەکەی نایانم ناوی ئەو مامۆستا یا ئارەب ئەویش ئازاد کە یاڕەب زاواکەی مامۆستا کرێکار یاڕەب یاڕەب چاومان لە دەرگای ئەو زیندانەیە بکرێتەوە یاڕەب سوودی زۆرمان لێ بینیوە یاڕەب یاڕەب مامۆستا سۆران ئازاد بکەی یاڕەب یا اللە. یاڕەب مامۆستا سۆران ئازاد بکەی یاڕەب. یاڕەب مامۆستا سۆران ئازاد بکەی یاڕەب. یاڕەب. یاڕەب هەموو ئەو مامۆستایانەی بە ناحەق گیراون یاڕەب. یاڕەب هیدایەتی ئەو مامۆستایانەش بە ئەوانەی خاوەنی عەقیدەیەکی پاکن کەوتونەتە ناو هەڵەیەکەوە یاڕەب کیبر نەخەیتە دڵیانەوە پێ لە هەڵەکەیان نەنێن یاڕەب یا ئەڵڵا. براو ئینگلیزە زیڕەی کردووە. خەم کەمە پێشەوەیە. ئەبوو بەکر. ئەو خەڵکە هەر هەمووی تە سوێرمانەکە. ئێستا بە ئیزنی ئەڵڵا دوای تۆ زێتر نیو سەعاتی دی بە ئیزنی ئەڵڵا. ئەلا چۆ تیو. بە ئیزنی ئەڵڵا ئەوەی تێدەگا تێدەگا. Free, free! Gregor! Gregor! ئەوە مامۆستا. الله أكبر. بس ئەو خەڵکە هەر هەمووی بۆ ئێمە وەساوە. هەر هەمووی بۆ ئێمە وەساوە. لا دێنو لا دێنو لا دێنو. دەستگرۆ دەسیەوە دەستگرۆ دەسیەوە. دەستە شۆستەکە. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. Free, free, cracker! Free, free, cracker! Free, free, cracker! الله أكبر الله أكبر. Free, free, cracker! Free, free, cracker! تا ئێستا وەزعەکە زۆر باش ڕۆشتوە. تا ئێستا الحمدلله زۆر باش ڕۆشتوە. تا ئێستا الحمدلله وەزعەکە زۆر باش ڕۆشتوە. الله أكبر الله أكبر. حاڵم بە حاڵتان نەبێ ئەوەی تێدەگا تێدەگا. الله أكبر الله أكبر الله أكبر. مامۆستاکە وەلە پێشەوەیە. هەردوو ڕیزەکە. الله أكبر الله أكبر. کاکە کەسێ لەوێ تەکبیر لێبا تەکبیر. الله أكبر الله أكبر. کامێراکە پیس نییە خۆ. الله أكبر الله أكبر. چوە نەیەشت عەفو براکەم. ئەوە گەشتینە بەردەم سەفارەتەکە کاکە. الله أكبر. کاکە ئەو کۆمێنتانە mute کەنەوە ئیشتان چییە ئێوە؟ الله أكبر الله أكبر ها الله أكبر الله أكبر الله أكبر على كل الطواغيت يا رب يا رب دڵ و دڵ و ڕوحی ئەو مسلمانە لەسەر یەک فەرماندە کۆکەوە یا رب یا رب بیانگەینیتە ئەو تایفەی کە پێغەمبەر عەلەیهی سڵات وسلام دەفەرمی لا تزال طائفة من أمتي يقاتلون على الحق یعنی بە درێژایی ئومەتەکەم تایفەیەک و کۆمەڵەیەک لەسەر حەق تێدەکۆشن. یا رب بیانگەێنیتە ئەو تایفە یا رب یا رب دڵیان لەسەر یەک فەرماندە کۆکەیتەوە یا رب یا رب مسلمانان یەک بخە یا رب یا رب یا رب دڵ و دەستیان لەسەر یەک فەرماندە ڕێک بخە یا رب یا رب ئەو ئومەتە ڕێک بخەیتەوە یا رب یا الله بە ناوە جوانەکانت بە سیفەتە بەرزەکانت یا رب. یاڕەب بە سیفەتە بەرزەکانت یاڕەب یاڕەب ئەو مامۆستا و هەر مامۆستایەکی دیکە ئازادیان کە یاڕەب ئەوانەی لەسەر ناحەق ئەوانەی لەسەر دینەکە گیراون یاڕەب یاڕەب بە ناوە جوانەکانت بە سیفەتە بەرزەکانت لێت دەپاڕێنەوە یاڕەب یا أرحم يا أرحم الراحمين يا عالم الغيب والشهادة نستغفرك ونتوب إليك يا رب. والله قدياني دي والله والله قرياني دي والله. یاڕەب ڕووی ئەو مەلا ڕووی ئەو مەلانە ڕەش کەیەوە سەر لەو ئومەتەی دەشێوێنن یاڕەب ناڵێن مسلمان ئاوا یەک دەست دەبێت یاڕەب یاڕەب ڕوویان ڕەش کەی. یاڕەب هەر تۆ گوتوتە هەر قەولی تۆش حەقە إن المنافقين في الدرك الأسفل من النار. یا رب یا رب توندترین عذابیان بدە یا رب یا رب کو سەریان لەو ئومەتەی شێواندوە یا رب سەریان لێ بشێوێنی. یاڕەب یاڕەب ئەو موسڵمانانە ڕێکخەی لەسەر یەک دڵ و جەستە یاڕەب لێت دەپاڕێینەوە یاڕەب هەر ئاوا یەک جەستە بن یاڕەب یاڕەب لۆ خاتری ناوە جوانەکانت سفەتە بەرزەکانت یا ئەڵڵا لێت دەپاڕێنەوە ئەو ئومەتەی یەک خە یاڕەب دڵ و جەستەیان لەسەر یەک فەرماندەی کۆبکە یاڕەب لا حول ولا قوة إلا بالله. یاڕەب هیدایەتی ئەو مامۆستای عەقیدە پاکانە بدەیت کە کەوتونەتە ناو هەڵەیەکەوە یاڕەب کیبر و خۆ بەزل زانی نەخەیە ناو دڵیان نەبێتە ئەوەی پێ لە هەڵەکانیان نەنێن یاڕەب یاڕەب تەوبەی نەسوحیان بە قسمەت بکە یاڕەب هیدایەتیان بدە یاڕەب هیدایەتی ئێمە و ئەوانیش بدەیت یاڕەبی ئەو موسڵمانانەی بە حەق تێدەکۆشن لە بۆ ئەو دینە یاڕەب سەریان بخە یاڕەب یاڕەب ئەو موسڵمانانەی بە حەق تێدەکۆشن یاڕەب سەریان بخە یا ئەڵڵا. یاڕەب هەر تۆ گوتوتە هەر وتنی حەقیش بۆ تۆیە ولا تهینوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. خەم مەخۆن و دڵتەنگ مەبن ئێوە بەرزترینن ئێوە بەرزترینن ئەگەر ئیماندار بن. یا رب ناوە دەمێکە لێرەیە قسەی نەکرد. لێرە شوێنی ئەو پشکانەیە کاکە دەبڕۆن جادەکە قەپات کەن. جادەکە خەپات کەن لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله. سلام عليكم. سلامت برای خۆم الله تعالی بتپارێزی برام. اللهم لا إله إلا أنت المنان بديع السماوات والأرض نستغفرك ونتوب إليك. ئەو live ە بگەێنم بخێر 1000 کەسی تیا عیب برامەتا لە live ە بگەێنم بە پێش براکەم خۆم مەجالێ ئەو live ە بگەێنمە پێشەوە خۆم مەجالێکم ئەو live ە بگەێنمە پێشەوە بەس خۆش بێت. خاوەنی مێژووێکی پاک و دڵسۆزی خەڵکی کوردستانە، ڕاستگۆیە لە خزمەتکردنی ئاینی ئیسلام و موسڵماناندا، لەبەر ئەوەیە لە باشوور و باکوور و ڕۆژهەڵات و ڕۆژاوای کوردستان و وڵاتانی ئەوروپا لە پێگە و تۆڕە کۆمەڵایەتیەکان بە دەیان هەزار ڕۆڵەکانی گەلی کورد بە توندترین شێوە ناڕەزایی خۆیان دەرببڕن و داوای مافی ئەم زانا گەورەیە دەکەن. ئاشکرایە ئەگەر لە وڵاتی عێراقدا ئازادی هەبوایە بە سەدان هەزار خەڵک خۆپیشاندانی جەماوەری دەکرد، پشتیوانی خۆیان بۆ ئازادکردنی مامۆستا کرێکار دەرەبڕی، بەرهەڵستی ئەو ستەمەیانە دەکرد کە لە دژی ئەنجام بدرێت. پەیام و داواکاریەکانی ئێمە داوا لە دەسەڵاتدارانی ئیتالیا دەکەین مامەڵەیەکی مرۆڤدۆستانە و یاسایی و بێلایەنە لەگەڵ دۆسیەی مامۆستا کرێکاردا بکەن و پێویستە پێداچوونەوەیەکی ورد بۆ دۆسیەکەی بکرێت و چیتر بە سیاسی نەکرێت. هەروەها بە پشتبەستن بە بنەماکانی مافی مرۆڤ مامەڵە لەگەڵ دۆسیەکەیدا بکرێت. لەبەر ئەوە پێویستە زیاتر لە مێژووی ئەم هێما گەورەیە ئەم هێما گەورەیەی گەلی کورد بخوێننەوە و هەڵەکان لە بەرامبەر ناوبراودا ڕاست بکەنەوە. ئاشکرایە مامۆستا کرێکار ڕەمزێکی گەلی ستەمدیدەیە، خزمەتی گەورەی بە شۆڕشی کورد و ئاینی ئیسلام و موسڵمانان کردووە، جا پێویستە لەسەر زانایانی ئیسلام و خەڵکی جوامێری کوردستان و لایەنە سیاسیەکان. بێدەنگ نەبن لە بەرامبەری ئەو ستەمە کە لە دژی مامۆستا ئەنجام بدرێ، چونکە هەموو قەرزاری ئەم پیاوە گەورەین، لەبەر ئەوەی لەبەر ئەوە پاراستنی گیانی ئەم کەسایەتیە ئەرکی سەرشانی یەک بە یەکمانە و پێویستە ڕێکاری یاسایی و سیاسی و دیبلۆماسی بگرینە بەر بۆ گەڕاندنەوەی مافە زەوتکراوەکانی، چونکە ستەمکردن لە مامۆستا کرێکار ستەمکردنە لە نەتەوەی کورد و ئوممەتی ئیسلام. تەکبیر! تەکبیر! Free free! Free free! Free free! Free free! Free free! Free free! ئێستاش ئێستاش برایان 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 ئێستاش ئێستاش وتاری ئینگلیزی پێشکەش ئەکرێ. با پەیامەکەمان بگات بە خۆیان، با پەیامەکەمان بگات، ڕەحمەتتان لێ بێ یارمەتیدەر بن. با پەیامەکەمان بگات، ئێستا بە زمانی ئینگلیزی پێشکەش ئەکرێ، دوای ئەوەش بەرنامەکانی تر بە ڕێکوپێکی بەڕێوەچن، بەڵام تکایە یەک تۆز بڕۆنە دواوە. خۆ ئەو live ە ئی یاخیە با تەسویرەکەم. وە هەروەها پەیامەکەمان بە جوانی بکە فەرموو براکەم. تکایە بێدەنگی تکایە. عەیبی نیە ناتوو عەیبی نیە. ئەر عەیبی نیە لێرە لێرە بی عەیبی نیە بەس یەک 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 هەنگاو بگەڕێتە دواوە. We welcome you all here today for a cause that is heavy on the heart, a cause that gives us all grief and pain, that cause being the ill treatment of Mullah Krekar. Mullah Krekar is an individual that is deep within the hearts of the Muslims, especially the Kurdish Muslims. Everyone here today has benefited from this great individual, and we believe it is our religious and humanitarian obligation to be present in his most difficult days. We are not here to discuss alleged crimes. We are not here to discuss court proceedings. We are here today in order to ask for the basic human rights of any human being. We are here to express our grave concern at the ill treatment of our dear teacher Mullah Krekar. We gathered here today from all the different cities around the UK as members of the Kurdish diaspora because we feel it is our duty to speak about the injustices that Mullah Krekar is facing. And if we keep quiet when injustice is taking place, then we will have failed on our commitment to uphold a religious and humanitarian requirement. We feel this is our responsibility passionately because of the service passionately because of the service that Mullah Krekar has provided to the Kurdish and Muslim communities over the past decades. He has always taught our community to uphold the truth and ingrained in all of us as a sense of belonging to our communities, which is absolutely vital. This is the reason we all feel the need to show our support on such a day. He has been denied basic human rights during his imprisonment. We don't ask for special treatment, we ask for equal treatment. Treat him as you treat all prisoners. Treat him with dignity. He has been denied his basic rights, his family visits have been made difficult, his rights to basic health care, medical attention and treatment. Under European law, the EU Charter of Fundamental Rights, Article 4, calls for and focuses on prisoner dignity, health and family life. And most painful of all, Mullah Krekar is a scholar. He is an intellectual, a poet and a writer. For someone of his degree to be denied access to books and literature materials is an absolute mental abuse. It is emotional abuse, and finally it is also a spiritual abuse. We ask and demand here today from the authorities that Mullah Krekar be treated with respect and be given his basic human rights. تكبير الله أكبر الله أكبر الله أكبر كريكات كريكات Free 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 كريكات Long live Islam! Only Islam! Long live Islam! Only Islam Long live Islam! Only Islam! Long live Islam Only Islam Long live Islam! Only Islam Free free! وەرە برا گیان وەرە. برا شۆستەکە بەرە شۆستەکە. خۆتان لێ بە یەک دەکەن. الله اکبر الله اکبر. مامۆستا گیان وا چەند ساڵە کێڵگەکانی ئێمە تینوون، تۆش تکە تکی بارانی کوردستانمان چاوی لێڵی چاوەڕێیە، تۆش دووچاوی گەش و گۆڵی کوردستانی ئەم وڵاتی خۆڵەمێش و پڕ ئەندێشە، کوردستانی خۆڵەمێش و پڕ ئەندێشە ئێستاکە پڕە لە زوحاک، ئەتۆش چەکوشی تەپڵی سەری زاڵمانی. تکبیر اللە اکبر. مامۆستا گیان تۆ ساردئاوی هەوارانی، جامەئاوی ماندووانی، بابۆڵەی دەستی لەرزۆکی هەتیوانی کوردستانی، کڵپەی دایکی شەهیدانی، بڵقەی کانی نیسارانی، مامۆستا گیان نازانم تۆ کام حاجیلەی، باڵای بەرزی کام قەندیلەی، زەرگەی سەر چیای گەڵاڵە و هەڵمی سەر چەمەی سیروانی، دەشتی سەوزی شێخوەستان و ڕەنگی قەڵبەزەی دوکانی، تۆ ڕێچکە جۆگەلەی گۆڵێ و ئاسۆی کلکەی سەر کەپکانی، نە، نە، تۆ پێشمەرگەی ڕەش و ڕووتی سەر لوتکەی هەیبەت سوڵتانی، تۆ بانگی بەری بەیانی، تۆ وێنەی پێشمەرگەکانی تەکیە و چەمچەماڵ و دەشتی کەلار خۆشەویستی، وەکوو ئەوان دڵ ڕووناک و زەین پاک و خۆنەویستی، هەر وەکوو بەهار جوانی لە سینەی مانگی گوڵانی، تۆ سروەی نامەهێنەری سەر لە نوێ زیندووبوونەوەی خاوەنی ئاسمانەکانی. اللە اکبر. اللە اکبر. اللە اکبر. تکبیر. اللە اکبر. تکبیر. اللە اکبر. برایانی ئەوسەر، برایانی ئەوسەر، تکایە با هەموومان پێکەوە شعارەکان بڵێین لە مایکرۆفۆنەکەوە دەرچین. بێزەحمەت. Free free کرێکار. کاکە ئێوە. Free free کرێکار. Free free کرێکار. برایان، ڕەحمەتتان لێبێ، چاوەڕوانی ئەم بڵندگۆ بکەن ئینجا تەکبیر اللە اکبر کەن. ئەم پیاوە سروودێکمان پێشکەش بکا، فەرموو کاک ئامانج. ڕبکە بەم لاوە بەم لاوە کاکە بیسوڕێنە بیسوڕێنە بی. کەم ئەگەرچی وە زیندانەجێ ئەگەرچی وەها وەکو زنجیرە پێ کە تۆ دڵنیای خوایە پشت و پەنات وەهاش دڵنیا با بە زیندوورە لێت وەهاش دڵنیا با بە زیندوورە لێت. براکەم هەتاکی دووری لە خەبات هەتاکەی سەر گوڕان کە ئاوا دەبینی هاودینانی خۆت گشت موستەزعەف و ناڵەیان دێتەلات گشت موستەزعەف و ناڵەیان دێتەلات. براکەم ئەگەرچی وە زیندانەچێت ئەگەرچی وەها کۆت و زنجیرە بێت کە تۆ دڵنیای خوایە پشت و پەنات وەهاش دڵنیا با بە زیندوورە لێت وەهاش دڵنیا با بە زیندوورە لێت. براکەم دەبینی ئەوەی مەندووە لە ڕێدا کەساس و گوڵان کەوتووە دەسان دڵنیا ئەوەی بێچەکە هەتا نەیبێ ئەو مردووە هەتا نەیبێ ئەو مردووە براکەم ئەگەرچی وە زیندانەچێت ئەگەرچی وەها کۆت و زنجیرە بێت کە تۆ دڵنیای خوایە پشت و پەنات وەهاش دڵنیا بە بەزی دوورە لێت. تەکبیر! لا إله إلا الله لا إله إلا الله. کەناوی ئەو پیاوە مەزنەیە. ئارە وەڵا ئاگام لێ بوو. کوڕە خۆ من ڕۆشتم سەری ماچ کرد خۆ بەخوا بە ئەوە گەیشتم وەڵا ئەوە پیاوە ئەوە باوکیشی پیاوە. ئەو خەڵکە چەند جەبانە ئەح برا خۆ وایە کاکە وایە برا شتەکە وایە ڕاستیە کابرا ڕاستی وتووە. وەڵا نازانم خۆی سەفارەتەکە. تكبير الله اكبر تكبير کاک سالار مەشغوڵە کاکە ئینا خۆم دەستم شل بووە بەخۆم. چییە؟ مەیەن مەیەن بوەسن. لە security ەکان بڵێن مەیەن بە بوەسن. برا لێرەش مەجال نایەن قسەی حەق. لە ڕووی دۆستان و دڵسۆزانی وا بە شەرمە، لە ڕووی دوژمنانی وا بە سامە، بۆ هێزی گەنجی جیهادی خاوەنی زایەڵەی کاروانی شادی، هێزی گزنگ ڕۆژی ئازادی، تۆ شمشێرەکەی موغەیرەی. تەکبیر! تەکبیر! اللە اکبر! تۆ شمشێرەکەی موغەیرەی. اللە اکبر! اللە اکبر! تا بێزی تەڵەکەی فیقەکەی ابن تەیمەی هەزار شتور هەزار ئۆخەی لە عومری کەمی ئێمەدا تۆ هەی شێخی زیندان. تەکبیر! اللە اکبر! کە ئێمە بووینە هێزی تۆ کۆر زادەی ڕەنج و هەوڵی مەی دەبەی عەدلێ هەتا تۆ هەی. دروشمی ئێمە دەنگی سدیقی دلێرە کە لە ڕۆژی سەختی ڕیدە هەموو جیهان بیستی گرمەی. السلام علیکم ورحمة الله وبرکاته. Long life only Islam. تکبیر! الله اکبر! ئێمە نەوەی سەلاحەدینین، قوربانی ڕێبازی دینین، تۆڵەی دینی خوا دەستێنین. الله اکبر! الله اکبر! Free free! Free free! Free free! برایان ئێستاش لەگەڵ مامۆستای بەڕێز وتارێک پێشکەش دەکات، بەڵام تکایە بەڵام تکایە لەگەڵ مایکرۆفۆنەکە لەگەڵ دڵنگۆکە هاوار کەن با یەک دەنگ و یەک سەدا بین. بارك الله فيك. بسم الله الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. إن شاء الله پشتیوان بە الله تعالی. کاکە کەس گلەیی نەکا بەخوا ئینتەرنێتەکە خۆی خاوە منیش دەستم شل بوو. ئەوەی کەوا ئەمڕۆ هاتوون بۆی کۆبووینەتەوە بیگەیەنین بەو زاڵمانەی کەوا لە پێشمان. برایان وتارەکە زمانی ئیتالیە، جا تکایە بێدەنگ بۆ ئەوەی پەیامەکەمان بگا، ڕەحمەتی خواتان لێ بێ. بسم الله الرحمن الرحيم. Oggi 12 2025. Questo gruppo di musulmani Britannia ci Robito qui a Londra per sempre. Sosento e solidarietà al Mullah Krekar. Attualmente detenuto in Italia. Vogliamo che il mondo. Sappiamo cosa sta accadendo in quella pagina, dove sue diritti fondamentali vengono violati. Dal fatto è insopportabile all'interno di carcere. Il proprio avvocato fino alla mancanza di cure mediche adeguate. Ciò che ha scioccato maggiormente maestro Krekar è stata la confisca dei suoi libri dei manoscritti mentre lavorava. Egli decise di cercare Corano. 15 città del mondo sono questo di rimane e questo la retta di cui riferi soprattutto in Italia. Libertà per Maestro Krekar. بارك الله فيكم. بارك الله فيك. Free, free! Krekar! Free, free! Krekar! Free, free! Krekar! Free, free! Krekar! تكبير! الله أكبر! تكبير! الله أكبر! تكبير! الله أكبر! لا إله إلا الله! محمد رسول الله! لا إله إلا الله! محمد رسول الله! لا إله إلا الله! محمد رسول الله! Free, free! Krekar! Free, free! Krekar! Only Islam! Only Islam! سالار ئەبێ مەشخەڵی ڕێی بۆ هەڵکەن شێخی زیندان ئازاد کەن مامۆستامان زیندانە پاسەوانی قورئانە ئازادی کەن شێخی زیندان زانای تەفسیری قورئان ئازادی کەن شێخی زیندان خۆشەویستی هەناومان چیتان دەوێ ئەی کوردان چیتانەوێ کورد زمان ئازادی مامۆستامان هەر زمانین یان قەومین بۆ مامۆستا بەخەمین لە ناو جەرگەی وڵاتمان نیشتمان و خەباتمان دروشمی ئازادیە هەستن بۆ ئەو مەردیە بشکێنن زنجیر و کۆت کۆتی ترس و کۆتی خۆت ڕاپەڕن بۆ سەرکاران گوێیان کەڕکەن وەک جاران داوامان ئازادیە ئازادی کەن شێخی زیندان. تكبير! تكبير! الله أكبر! لا إله إلا الله محمد رسول الله داوامان ئازادیە ئازادی کەن شێخی زیندان ئەوی شێخ کرێکارە هەڵوێستان بێ لەم کارە کوا وەفاتان کوا ویژدان کوا خیرەتان بۆ قورئان مامۆستا بەتەنها بوو بەتەنها ئومەتێک بوو شێخمان جێی شانازیە داوامان ئازادیە ئازادی کەن سەیدی زیندان پێویستمانە بۆ وڵاتمان کوردستان خاکی ئەوە شکۆداری بۆ ئەوە نەوەی سەلاحەدینە پاسەوانی ڕێی دینە. تكبير! الله أكبر! تكبير! الله أكبر! تكبير! الله أكبر! Free, free! برایان ئەزانی برایان ئەزانی بەڵازنین بڵین چونکە پیاوانی خۆمان دیانە ناوە ئەو پیاوانەی کە وەحدیان ناوە دینی خوا سەرخەن یان لە زیندانەکانان یان دەربەدەر بوون یان شەهید بوون. وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين. تكبير! الله أكبر! تكبير! الله أكبر! تكبير! الله أكبر! تكبير! الله أكبر! Free, free! كريكار! Free, free! كريكار! Free, free! لا إله إلا الله محمد رسول الله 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 محمد رسول الله. وەڵڵاهی نازانم چیان لێ هاتووە بە قورعان. دەنگی بەس وەڵا ئێستا خۆم قساکەم بەلام باتمە سەر بەرزی ڕەوەس باتمە سەر ئایرە خۆم قساکەم دەری نایەنێ ئەو مایکەمان هەر نەویست. شو ما تسأل؟ داناوەزم بەسەر چاو بەسەر چاو والیەکەم داوەزم. ئێستا security چ دەکەی لەسەر ئەڵڵا یە وەڵای وەڵای بە قسمەت دەگەرم. بێ هەمان ڕەفتارە جوانتر لە خاڵە بۆی نابێ نا بەخۆتان. والله ربح يلا وصل سنة بس بقسم نودو بقرآن بقسم نودو. ها. واليكم واليكم. عقیدەی پۆڵاین ئەردۆغان مسلمانە کۆرە بڕۆ. کۆرە بابە لە ناو ئەم وەحدەویانە ڕێک نییە وا دوورکەومەوە پەلە مەکەن. شێخ هەر دیار نەما وەڵا دڵم لاتیش نەبوو بێ بە شەڕیش باش هەر دیار نییە نازانم چیان نییە. کوڕە خۆم قسە بۆ ئێوەکەم کاکە خۆ نا جەماعەتی خۆمان باشترە. لا حول ولا قوة إلا بالله. دەنگم باشە قسە بکەم؟ کورە فەقیرە دووجار تۆ هین بووت لە دوورەوە هاتم تی کاکە ئەڕۆم تم کاکە تۆ بەس تەحەمول کە خۆم مایکم هەیە مایک وشتمی خۆمان قساکەین نازانم چیان لێ مایکمان پێ شتمان پێ یە قسەکەی جوانە کابرا ئەو سافولوسە بە حساب ساحب قەزیەکەیەوە تا قسەکەی من ئەوە ئەو سافولوسێکە. وەڵی نازانم دوو ئەدمینی لەگەڵای نازانم لەوانەیە شەحنیان پێ نەمابێ کێشەیەکە بێ. دەنگم باشە؟ وەڵی نازانم یاخی نازانم دیار نیم. دەبا بەو نییە و تەکبیرەکە و جەماعەتی پێشە نەحزان. مەتان نەبێت. وەرە دواوە کاکە. بێکوە هاتوویت عەیبە. ئەو کوڕە چی لێ هات؟ کێ؟ ئەو کوڕە یوسف. بۆیە گەڕم مای کوشتی خۆمان کوا خۆمان قساکەین کاکە کوا مای کوشتی خۆمان ئەرێ خۆمان مای گەڵەکەم خۆم قساکەم بەس چی لێ هات ئەشیاکانمان چی لێ هات؟ ئێ خۆ ئەوانیش دیارە بە یاخی بڵێ بڵێ کاکە قسە دیارێ بڵێ ئەو هەموو مرتدە قساکە ئێمەش ئێ قساکەین. پێیان وت ئێستا خۆتان ئاگاتان نییە بەس دەچمە پێشەوە مایک نایەن مایک نایە بێک بەشەرەوە ئەو دانەی لە پێشەوە مایک نایە بە کەس چیان یا خۆ تووشی شەڕ نەبوون دیار نەماوە. هاتەوە پێشەوە یاخی نایەوە پێشەوە. ئەو کوڕە؟ هاتەوە هاتەوە ناوێرە کاکە لەسەر ناو قەمسەیە. وەڵا یاخی نازانم نیشۆ کاکە ئەرێ کاکە ئەوە هینی پێوە ماکی پێوەیە؟ ئەرێ کوا؟ خێری خۆتێ گەیان تەواو. تۆ ئەو برا کوا وەکی قنیان ماکیان نا چی لێ هاتەوە؟ ئیشم پێیەتی کوا؟ مایکی چی؟ وا شێخ شێخ کێیە؟ دەو بگرە ئەو بگرە خوارە کوێ؟ هەر هەمووتان باتەوە بۆ هەموو ئەو ناڕەحەتی و ماندووبوونە و شەونخوێنە کە هیوا خەڵکی هەیە خەڵکی ئەومان هەیە لە دوێنێ شەوە بەڕێ کەوتوون بۆی بکەن بە ئێرە خەڵکانێک بە سەیارەی خۆیان بە مەسروفی خۆیان هاتوون وەڵڵاهی برایان لای پەروەردگار ناکەوتی یەقینتان ئەو سروودە بخەرە سەر. ئەوەنەمان پێ ئەکرێ لەوە زیاترمان پێ تەواو بێ سروودەکە بخەرە سەری. لە کۆتاییە دەستخۆشی لە هەموو لایەکەکەم و ئەڵێم لێرە بەرنامەکانمان تەواوە إن شاء الله و دووبارەش تاکید لەسەرەوە کەمەوە هاتمان بۆ ئێرە هیچ لایەنێک تەمسیلی هیچ لایەنێک هیچ گروپێ هیچ تاقمێ ناکەین بەڵکو هاتین هەر کەسێ هەستکردنمان بە دڵسۆزی بۆ جەنابی مامۆستا هێناوینی بۆ ئێرە. هذا والسلام عليكم ورحمة الله وبركاته. ئەی بۆ ئەوانەی سووریا مسلمان نین بۆچی بۆ کاکە سەوتی بەرە. بابا خۆتان مسلمان نین ئەی بەشیاری لەو دەستەی پێغەمبەری خوای مەیە ئەی بۆ لەسەریان نایەنە جواب بۆ لەسەریان نایەنە جواب ئەی کوا غیرەت 4000 ژنی مسلمان لە سووریاوە دەست درێژێ گێتە سەری ئەی بۆ قسە لەسەرەوە کە تۆ دڵنیای خوایە پشت و پەنات وەهاش دڵنیا با بە زیندوورە لێت وەهاش دڵنیا با بە زیندوورە لێت براکەم ئەگەر سیوە زیندانە جێت ئەگەر سیوە دەی باش باش وەڵا ئێمە هەروای كارم الله تعالى شامل صدق معك. کورە ئەوە هەر خۆی نەبوو هەر جەماعەتەکەی خۆی و جەماعەتەکە مایکەکە بەدەست ئەوانەوە یانی شتەکە بەدەست ئەوانەوە بوو ئێمە با داوا لەو بکەین مایکمان باتێ گیان هێلەکەیان بەرەو چیەکان هێلەک ئەو هێلەک ئا باشە They only speak Norwegian English, but the prison authorities refuse to provide him a lawyer or a translator. Where are the human rights? Italy is not Iraq or Syria. Where are the human rights? Is the West only focusing on the blue eyes and the blondes, and not the rest of us? Come on, what's going on? Wake up, Europe. We're not a danger to you. We're only here to spread peace. We're not here to take your jobs or steal your whatever. Tommy Robinson, I'm not gonna watch this. But guess what? Long live Islam. Only Islam. Allahu Akbar. Allahu Akbar. We're not trying to hurt anyone here. We've been here peacefully protesting. Very peaceful demonstration. Our leader, our scholar, we're not danger to anyone. Last year, requesting for his future clothes to be delivered. The only receiving is April. What is this? This prison is only meetings only ئێمە دیانە 24 گیان. شاکە باب هەر ئالێرە ما هەر لە خوارەوە عەلەمە کوفریەوەم دانیشتم ئالێ وەرێ. الله أكبر ئەو کەنیشکە ڕسمی بوو. Everyone can keep on. So if I, we're BBC, we've just ئەوەشی بەرێ ئەوەی تر ئەوەی بەرێ ئەوە بیگۆڕە ئەینەکە بگۆڕە. اللهم آمین. لە سایە 9 وەڵا وەزعەکە باش نییە. ئاراس کاک ئاراس. بەڵام پاوەربانکە پیا ناکەم. مامۆستا کاروان هینەکە بە تۆ بوو پاوەرەکە بە تۆ وەڵام بەرخێری بڕۆن بڕۆن بڕۆن. ئەی دەستە خۆش مامۆستا گیان مامۆستا گیان ئێستا دەزانی موسڵمانانی تۆ ئەمڕۆ ساتێ بۆ قورئانەکەیان دەگرین ئێستا ژنانی شارەکەی تۆ ئەمڕۆ مامۆستا گیان ساتێ بۆ شەهیدەکان دەگرین ئەوەتانێ ئەوەتانێ مامۆستا گیانیش لە زیندانە ئەحەد و ئەحەدی دەنگی بلال بۆ زیندانەکانی ئەم سەرزەمینە دەڵێ و بە هێواشی بە موسڵمانان دەڵێ ئامانەتی ئێوە و قورئانەکەتان ئامانەتی ئێوە و ئەکوژێتەوە 4%مان پێیە ئەکوژێتەوە بە پاوەر بانکەکەشەوە 4%ی تیایە. ئامانەتی ئێوە و شەهیدەکان با چیتر با چیتر ژەنەراڵە بێبەزەیەکان باوکمان نەکوژن براکانمان نەکوژن با چیتر گشت ئینسانێک ئەکوژێتەوە بزانین ئەگەر هین بوو بە مۆبایلیش کە live بکەینەوە. یا بزانم بەی خۆم ئەیکەمەوە. جەژن و ژین بۆیە دەڵێم گەر ئەوەی بولبولێکی لە زیندانا هەیە با بەم زووانە ئازادی کا و لەوێشەوە بچێتە حزووری مەککە و لە شوێن پێکەی بیلالدا ڕاوەستێ ئاوازی خۆی بە گژ ئینسانەکانی دەوری کەعبە ڕابگەیەنێ با چیتر با چیتر نەگرین live ەکە خۆی record ە لە دوای ئەتوانین سەیری. دوورگە بێ ناونیشانەکان. السلام عليكم ورحمة الله. الله أكبر الله أكبر تكبير الله أكبر. Free free كريكر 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 Free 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 Krekar is innocent! Krekar is innocent! Krekar is innocent! ئەی کو برادەرەکەی کە وەڵا بێ هیچ کەس مایک و مکەبەرەی خۆی بێنێ کەس بە کەسە و پێچایانەوە تەواو. مامۆستا کاوەم هەر نەبینی. مامۆستا کاوەم نەبینی. وەڵای مامۆستا کاوە ئاوا بڕۆی بینی ئەلە بێ ئەلە قرباڵ. پاوەرەکە تێی ناکە. بۆ چۆ بڕۆم برام بۆ چۆ بڕۆم کابرا هەر ڕۆی نا هەر مکابەرەکەی بردەکە خۆیان تەواوی کرد و ڕۆی هەر نەما لە شوێ تەواوی بەرەو کۆتایی ڕۆین ئینشاء ئەجە پەیامەکە کەی وەڵی باوەڕ ناکەم خۆپیشاندانی ئەوە گەورە کرابێت لە هەموو ئەوروپا تا ئێستا هی کوردەکان یانی تا ئێستا شتی وا نەبوو ماشەڵڵا زۆر بوو. ئا شعری خوێندەوە. دوانی کەش خەڵەوەتیان ئێمەین. شهیدان شهید. خەڵکی. هەڵگرانی ئەم پەیامە کە باوێ هەبوونی باوەڕ ژیانی گەندەڵ و بێتامە. دەک پیرۆزتان بێ شەهیدان پلەی شەهیدی خۆشەهیدی. وەڵایی کاک سیا ئینشاڵا تەبعەن هینیە بێت دەوریە بێ ئینشاڵا. ئێمە هاتوین بڵێن زوڵمی لەکەن هەموو عالەمەڵی ئیتاڵیا زوڵم لەو مامۆستایەکە نوێنەری خۆپیشاندانەکات و لەسەر خەت دەڵێ ئێمە ئیتاڵیا تۆمەتبار ناکەین. ئەی تۆ کێ تۆمەتبارەکەی کاکە؟ ئەی تۆ ئەوتا شاقەوانم نەبینی نا نهاتین. وەڵی تاوی تر بەرەو کۆتایی ڕۆ خۆیان کۆتایان پێ نایترەوەی کە خەڵک خۆی شتێ بڵێ نە کۆتایی پێ یاخی نازانم. ئەو کەناڵ وەڵا بەر ناکەوێت لەبەر ڕسم ئە ئەوەشیە. گومانی باشی چی بەرم کوڕە نەمان گومانی باش پێ بڕ تاقەتمان چوو. ها؟ بۆ خدای ببێن وەرە با ئیشکە وەرە ناوەڵا بە وەرن بە. ئاما بردیەوە لای سەر گەڕە لای کاکۆ دەروێش و مەروێش با نەک حەز نەکەن دەرنەچن ڕەسمیان نابرم لاوەکس دای مەخەن وەڵی نا شکر شەحنی تێچەوە باش لای حەز مەکە لەگەڵ کوڕا قسەکە مەجال نەبوو بەداخ ئەو برا لەگەڵ بکەم کەسێک شێرا بوو زۆر بێ ڕێز بوو یعنی ئەو گوتی وای زانی من هاتم نەسیحەت بکەم بۆ شتانە برا مەجال هەیە قسە بکەم گوتی ناوەڵا وەروا بڕ سەفینە و تەنەگەڵە کوڕە سەفینی چی چی دوو جار لەو لای هێشتا قسانەی نەکردبوو من لەو لای کوڕم هەر بینی ئاڵایەکی لا اله الا الله بەس لەسەر سەر لا اله الا الله بەخوا ڕۆشتم ڕێک سەری ماچ کرد لەوێ وەڵای پیاو ڕەشێک وەرناگەی لەبەر ڕەسم لێرە هات کە قسانەی کرد سەری ماچ ناکە ئەوانە کە ڕەسمی لەگەڵ ئاگرن بە ئامانەتە خوا حەز ناکە بۆیە کامێرەکەی ناخەمە سەر لە پشتەوە بیخەرە سەری بڵێ سەری شێخەکە کاکە ئەمە تا ئەمە ئێمە لە دواوە تەسویری خەڵکەکە عیب نەبێ ئەمە ژنم پێوە نەما. ناخە نەخۆشین دوێنێ ئارە وەڵا کاکە وەرە قسە کۆتایی پێ بێنە قسەکان لەگەڵ بکەم. بیگەڕ ڕێ خۆتان بەڵێ بەڵێ. واو ئەم پاوەربانکە باش بوو. سلام علیکم سلام و رحمة الله. باش باش برام. شارەزوورم کەمم. لە لایفەکاندا دایمە بە سەیر دەکەم بەس من قسە و شت ناکەم. خوا سلامەتان کا برا گیان عەفوم کە ئەوە شەحنی گیانی وەڵا. خوا سلامەت کا برا گیان. دە وەڵا دەوەرە ئەو پیاوە تەکلیفی یەک ڕەسمی تر دەکا مامۆستا بەخوا لە خزمەت یان وەرە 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 لە مامۆستا وەرە بینی من و مامۆستا با بیوتەفول نابێ بڵێ تەکلیفی مامۆستا مامۆستا پول دەروێشێ نابێ نابێ. جوان دەرەچێ. من لازم ئەم گرێ کاکە مامۆستا برا ئەوە ژنی پیاوە دەستەکان بە دەستیەکە باڵێکی وەزو باشە ئێستا باشە ناچنەوە بۆ نیوکاسڵ سەلام. علیکم نیوکاسڵ. با سەلامەتان کە یاڕەبی باشتان. نا نا وەرە سیارم پێ سیارم وەرە. سیارەکە و وەرە بۆ پۆستکۆدە. پۆستکۆدەکەم بەرێ. لەرە شما پۆستکۆدەکەی خۆتی بەرێ. دەرێز باکە. پرۆتۆ سیارەکە لێرە. SA. ئەرە وەڵا کاکە وشە زەنگ چۆنە جاری وا هەبوو 20 سەمن دەرسم دەستا عەیبیان دەبوو چاوەکان تەواو نەبوو. 2.5 ملیۆن ئەی دەستان خۆش بێ. لەوەرە کاکە وەرە لەوە چاوەڕێ دەکەی فەرموو کاکە postcode ی سیارەکەم نار بۆ ئەوەی تۆ بۆ واتساپەکەی تۆ. برا گیان سلام علیکم postcode ی سیارەکەم نار بۆ واتساپەکەی تۆ. نا ئەوە تا لە پێشم. کورە تۆزە یارمەتی بەن کاک. یارمەتیم بە. Postcode ی سیارەکە لای دەرێ شۆمان لە ناردن بۆ واتساپ بۆی. بیخەرە سەری با بچین. بینەکەشی تازەکەینەوە. تازە. بێنەوە لای من زەرەر ناکەن لای من زەرەر ناکەن شێخەکەتان لە خۆتان پاتاڵتر و لاتترە بێنەوە. ئەوانە چی ئەی بینە بێ شتێکی نیەکەین تۆ با بخەینەوە سیارەکەەوە ڕسمەکانی شتێ لێ یەکەین با بخەینە سیارەکە ئینشەڵا. خوای گەورە سەلامەت کە برا گیان الله سەلامەتان کە الله سەلامەتان لە گەشت قەیمە قەیمە یا چی تازە پیرەژنی قژنی قەیمە یا چی ژنی قایمی شارەزوور. والله خوا ئێرە نازانە ئیبراهیم هەڵە ئیبراهیم ساعت 11 لە سێ بە پەنجەی نینۆکە ئەتڵە پیزا delivery ەکە. برای باوکم ئەو شتانە نییە لای ئێمە. نەوەڵا سەی تراکس گوشتەکە مەگەوە. هەر قەیم بێتەوە. وەڵا برا full ئەو دوو سەی سایەقیشە. إذن خزمی مادە خەڵکی کوێ هەسیس ئەو دوو سەی خەڵکی میری سوور. ئەها لە شێخی میری سوور. تۆزێ ئەولاتر بڕۆ شیرەمەڕ ئەولاتر شەشکە. ئای چۆن برا من ئەفەنیشتم نایە بەفرس. السلام عليكم ورحمة الله. ماشي برا وەرە کاکە وەرە وەرە. باشە. هێنا سیارەکەم لە بێرمیگامێ بڕم بێنمە لەگەڵ هاوکار هاتووم. ئێ دە وەرە لەگەڵ ئێمە وەرە. ئەخ سیارەکەم لە بێرمیگامێ بیێن. آها. السلام عليكم. عليكم السلام ورحمة الله. بەخوا سیارەکەم لەسەر ڕەمپایە لەبەرەوە سیارە سەر نەهاتم. لەگەڵ هاوکار هاتووم. زۆر باشە وەرە بە. دە برا گیان. چییە؟ ئەوەتەکەیە. السلام عليكم ورحمة الله. چاوەڕێ دەکەم باشە. برا گیان السلام عليكم ورحمة الله. خوا لەگەڵ. خوا بێت. الحمدلله خۆپیشاندانەکەی ئەمڕۆژ کۆتایی هات. شتێکی باش بوو خەڵکێکی زۆر هاتبوو. ئەڵا جەزای خێری هەرێک کە باتەوە کە هات. بەجدی شتێکی زۆر جوان کرا. ئومێد دەکەم ئەمریکا کراوە لۆگەشکە نەکەوە. بەپێ لێ بە بەپێ. تۆ بسارە لەو داوا کوڕی باش برا. ئێ بزانە چۆن چۆنی ئاوا ڕووی تێ بکە. دە ئەوە بڕۆ مامۆستا ڕۆژە تازە. Google Map قەینا قەینا ما تۆزێ بڕۆ. وەرە خەبەیە. نا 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 سووکە سووکە بڕۆ سووکە. نا نا کێشە نییە سووکە. غەڵە دەڕۆن کاک سیارەکە لەوێ نییە. سیارە لەوێ نییە غەڵە دەڕۆن. بێنۆ کاکە بێنۆ بێن. جەماعەت بێنۆ بەگرا. بۆ گرانی وێرە. بێرۆ بێرۆ زمانمان زۆر خۆش ئێمە. بێرۆ بۆگرا بێرۆ بۆگرا. ئێ لەگەڵمانا بوو هینتە نانی تەریان زۆر ناو دۆینیان دێن لێ دۆنی خوارد. ئای برا ڕۆخوای گیان دۆینە ببڕی یا ڕەبی.